تەندروستی پیشەیی. تەندروستی و سلامەتی پیشەیی پەیوەستن بە داینامیک و بە جیانی کردنی ئابوری و بۆشایی نێوان وڵاتانی گەشەسەند و ئەو وڵاتانی کە لە گەشەسەندندان زیاد دەکات بە زیادبوونی هێزی کار کە لە بەرامبەردا دەبێتە هۆی پەیدابوونی چەندین کێشەی پەیوەست بە تەندروستی پیشەیی و خزمەتگوزاری سەلامەتی لە وڵاتە پێگەیشتووەکاندا وەک نەخۆشی پیشەیی بارودۆخی کارکردنی خراپ و برینداربوون ژێرخانی خراپی و ئاگاداری کەم لە گرنگی تەندروستی و سەلامەتی پیشەیی و خزمەتگوزاریەکان پێویستی پرۆگرامی ڕاهێنانی کواڵێتی بارز لە بواری تەندروستی و سەلامەتی پیشەیی بۆ بەرزکردنەوەی ئاگاداری لە گرنگی تەندروستی و سەلامەتی پیشەیی و بەرەو پێشبڕتنی بارودۆخی کارکردن لە بوارە جیاوازەکاندا زیاد دەکات ڕاهێنانی تەندروستی پیشەیی لە سێ پرۆگرام پێک دێت کە هەر یەکێکیان سێ مانگ دەخەنێت بناخەکانی ژینگەی جیهانی و تەندروستی پیشەیی بەڕێوەبردنی تەندروستی پیشەیی و سەلامەتی بەڕێوەبردنی مەترسیەکانی تەندروستی پیشەیی بڕوانامەی یەکەمی زانکۆیان هەیە لە چەندین بواری پەیوەندیداردا شیاون بۆ داواکردنی هەر کام لەو پرۆگرامانە بەرنامەکان بە هەردوو زمانی عەرەبی ئینگلیزی بەردەستن و لە هەردوو شێوازی ڕاهێنانی ڕووبەڕوو تێکەڵکراودا دابین دەکرێن گروپێک لە ڕاهێنەرە لێهاتووەکان خۆلی ڕاهێنانەکان بەڕێوە دەبا لەگەڵ ڕاهێنەرە شارەزاکان کە سەرپەرشتی مەشقی مەیدانی دەکەن ماوەی پرۆگرامەکە 12 هەفتەیە کۆرسێکی کورتی 5 هەفتەیی لەگەڵ کارکردنی مەیدانی لە شوێنی کاری ڕاهێنراوەکان بۆ ماوەی 7 هەفتە لە هەموویدا پێویست ناکات ڕاهێنراوەکە فول تایم کار بکات لەسەر پرۆژەکانی کاری مەیدانی کۆرسە کورتەکە یەکسانە بە یەک کاژمێری کرێدێت یان 25 خاڵی گەشەسەندنی پیشەیی بەردەوام خاڵی CPD لە کاتێکدا بەرنامەکە یەکسانە بە 12 کاژمێری کرێدێت یان 100 بۆ 125 خاڵی CPD ئەو بەشداربووانەی کە پێداویستیەکانی بەرنامەی نۆمانگ تەواو دەکەن دیپلۆمی پرۆفیشنالی وەردەگرن ئەوانەی کە بەرنامەی سێ مانگیەکە تەواو دەکەن دیپلۆمی تەکنیکی وەردەگرن و ئەوانەی کە کۆرسە کورتەکان تەواو دەکەن بڕوانامەی تەواوکردنی سەرکەوت وەردەگرن هەموو بەرنامە و خولەکانی ڕاهێنانی ئێمە لەلایەن ئاژانسی پەروەردەی تەندروستی گشتی ئەفیا باوەڕ پێکراون یەکەم پرۆگرام لە بواری تەندروستی پیشەیی بریتیە لە بناخەکانی ژینگەی جیهانی و تەندروستی پیشەیی ئەم پرۆگرامە زانیاری بنچینەکانی دیسپلینە چەقیەکانی تەندروستی گشتی دەربارەی ژینگەی جیهانی و تەندروستی پیشەیی دەداتە بەشداربووان بەشداربووان دوای تەواوکردنی ئەم پرۆگرامە بناخەیەکی جێگیری تەندروستی گشتیان دەبێت و دەتوانن هەنگاوی زیاتر بنێن لە بوارەکەدا چاوەڕێ دەکرێت کۆرسەکان و ڕاهێنانەکانی ژینگەی جیهانی و تەندروستی پیشەیی توانای بەکارهێنانی شێوازە زانستیەکان لە داهاتوودا دەداتە بەشداربووان پێنج کۆرسەکەی ئەم پرۆگرامە بریتین لە ئاشنابوون بە تەندروستی گشتی پەتازانی بنچینەیی پەتازانی تەندروستی پیشەیی و ژینگەیی ئاشنابوون بە تەندروستی ژینگەی جیهانی بنچینەکانی ژەهرزانی دوای تەوابوونی پێنج کۆرسەکە دانیشتوان دەتوانن دەست بەکاری مەیدانی بکەن لە ماوەی ئەم کاری مەیدانیەدا پێویستە بەشداربووان ئەم پرۆژانی خوارەوە ئەنجام بدەن دیاریکردنی کێشەکانی تەندروستی گشتی و بەکارهێنانی زانیاریەکانی بواری تەندروستی گشتی بەکارهێنانی شێوازەکانی پەتازانی ئاماری بایۆلۆجی تەندروستی ژینگەیی لە بوارەکەدا هەڵسەنگاندنی مەترسیە پیشەییەکان و ژینگەییەکان لە کۆمەڵگەدا پرۆگرامی دووەم بریتیە لە بەڕێوەبردنی تەندروستی و سەلامەتی پیشەیی ئەم پرۆگرامە بەردی بناخەیە بۆ ئەو کەسانی دەیانەوێت پسپۆڕ بن لە بواری تەندروستی و سەلامەتی پیشەییدا یان دەیانەوێت زیاتر پەرە بە توانستەکانیان بدەن ئەم پرۆگرامە بەشداربووان ئاشنا دەکات بە ئەندێشە بنچینەییەکانی تەندروستی و سەلامەتی پیشەیی ڕێنماییەکانی بەڕێوەبردنی تەندروستی و سەلامەتی پیشەیی هەروەها لەگەڵ بنەماکانی دیاریکردنی مەترسی و بەڕێوەبردنیان پرۆگرامەکە یارمەتی بەشداربووان دەدات لە بەدەستهێنانی زانیاری و ڕاهێنانی سەرەتایی لە تەندروستی و سەلامەتی پیشەییدا کە لە هەموو پیشە و پیشەسازیەکاندا بەکاردێنرێت پێنج کۆرسی پرۆگرامەکە بریتین لە تەندروستی و سەلامەتی پیشەیی کواڵێتی هەوای ناوشور ڕێگریکردن و کۆنتڕۆڵکردنی هەوکردن بەڕێوەبردنی پاشەڕۆ مەترسیدارەکان توێژینەوە بەکارهێنراوەکانی تەندروستی پیشەیی دوای تەواوبوونی پێنج کۆرسەکە دانیشتوان دەتوانن دەست بەکاری مەیدانی بکەن لە ماوەی ئەم کاری مەیدانیەدا پێویستە بەشداربووان ئەم پرۆژانی خوارەوە ئەنجام بدەن هەڵسەنگاندنی هەڵە باوەکان لە شوێنی کار پارەدان بە پلانێکی کەمکردنەوەی مەترسی بۆ مەترسیە هەڵسەنگێنراوەکان سازکردنی بۆنەیەک بۆ چاوچێکردنی دۆزراوەکان لەگەڵ کەسە پەیوەندیدارەکان لە شوێنی کار و بازکردنی کێشە پەیوەندیدارەکان بە پێوانەکانی سەلامەتی
پروگرامی سیم بریتیالا برای بردنی مترسی تندرستی پیشەیی. ام پروگراما توانای بجداربان با لگدانه و پیش بینی کردنی مترسی کن، دیزاین کردنی لکالی نوی گنجاو، لگل شوینی کارکن و بریاردن لباری سلامتی کری کارکن، لشوینی کارکن زیاد دکد. پنج کورسکی ام پروگراما بریتین ل، خرسانگندنی مترسی پیشەیی، برای بردنی مترسی پیشەیی، پیوندی مترسی پیشەیی، برای بردن و سرکردهاتی کردن، نوزینی زنستی. دوی تاو کردنی کارسکانی پروگرامکه بشداربان دتوانن دست بکاری میدانی بکن. لماوی امکاری میدانی دا پیوسته دانیشتوان امپروژانی خواروا انجام بدن. دیزاین کردنی تویشی نوا با هرسنگندنی مترسیکن لشوینی کر، انجام دانی هرسنگندنی مترسیکن، پردن با پلان با برای بردنی مترسی تندرستی و سلامتی پیشەیی لشوینی کر. اما، لیکیگ لبرنامه و کورسکن منده چاوری تومار کردنی نو دکین. با زنیاری سیاتر، تکه سردانی سایت کمان www.f.org کم.